کێ بوو ڕۆڵە؟ وەڵا باوە کوڕێکە هۆراڵێ. چی بە قاچ؟ باوکە ڕۆ ناشرینەگری. هەر چۆن؟ کێمە؟ نازانم لە دەرگای دا. هیچ قسە ناکا. یەک دەقە دە پەلەی لێ مەکە. جا تۆزێ با سەوتەکانی نەوعێکە ئەمە لەسەر وەزنی سەبا نییە؟ نا نا باوە گیان ئەوە سێگایە. ئەمە؟ نازانم بۆ سەوتەم لە شوێنی تر گوێ لێ بوو من. ئا مریشکە زەردەکان هەبوو ئەوەی بلە هەیبوو لە ماڵ دانیشتی لەسەر یەک. کورە نا ڕاوەستە تۆ. ڕێک. مەڵی بەچکە قوشن و دایکی ون بووە. بەسە سەرمەکەنە سەری بزانین بۆ بە. بە قوربان چاوە ڕاستەکەم بۆ خۆ کرد بێرەیە. کێ لێ یاویت؟ بلە لێ یا. ئاک باوکم ڕۆ بلە ئەوە سینی حەیوانێ. ئاخر زانیم هەناسە بڕکێ بوو زانیم بە تەنها شتێک. تخوا گوناحە باشە بۆ لێ یای ڕۆڵە چیم کردبوو؟ سێری کونێکی گوتم با منیش سێری کەم. چرچەی سرا. باشە کاکە. ئاخر بەس ڕاستیشە کاک کونی برای خۆمانەوە بۆ سێری ئەی وەنێ ئەکا. ئەدە بسە بەسە دیوار کونی دیوار. بەسە بەسە بلە لە کوێ ئێستا بەس بزانم بلە لە کوێ. سلام علیکم ڕەحمەت لێ باوکە نەجوڵێ هەڵاسی بەخوا لەبەر سوێنە وەرە کەتن چی ڕەحمەتان لێ بێ. ئەمە چییە؟ سلام علیکم باوکە جان چۆنی؟ ئەوە چە نەچیە کوشکە؟ ئەمە چیە بۆچی هاتوو باوکە؟ هاتووە بلە لێی یاوە. ئەوە چ شکار لەمن کە عەمرم نەمێنێ. هەی بۆ لێ. ئەرێ باوکە پێش جواب بۆمان یەک پرسیار کەم. ئادەی. نازم باوکە چەند سەر دەنگ مەم جناڵی بنێشتی جوێنی ئەوە بووە. ئەوە ڕێک و پێکی ئێوە ئەزانێ ئەوە ئەگەر ژنێک ئەرێ جا لووچکە لوو قساکەم ئەگەر ژنێک بێنم ئاوا بۆم ئوتوکا منیش ئاوا لەبەری ناکەم عەمرتان نەمێنێ. باوکە لە کوێ ئوتوو کردووە وەڵای زۆر جوانە. ئێ ئەمە چییە باوکە؟ بۆ لە داوە لەو کوڕە؟ ئەوە زانی پێ بڵێم باوکە بۆچی؟ ئەوە سیاجەکە و دیوە زانی کونیشی تیایە. ئێ وایە. بە هەموو عەقڵێکەوە 6 مانگە من سەیری ئەو کونە ئەکەم تا ئێستا هیچم نەبینیوە ئەو بە ڕۆژێک هاتووە شت ببینێ ئەخی تخوا مەعقولە. دەراجگە کوڕە. وەڵا لەوەیان نەحەقتە. وەڵا لەوەیان نەحەقتە. ئەی قەی ناخر و کونی خۆمان لەسەر یەکەین تۆ کەچێ بەسەر ئەوەوە. ئێستا بۆچی هاتووی چی دەوێ ئێستا لە ئێمە؟ وەڵا بێ لێی بەیتەوە. کێ لێی با؟ تۆ. بە قورئان پێی ناوێرم. دوایەوە ئەزانین چۆن بە ساقەن مابەینی خۆمان بێ. وا من شەقازییەکم لێیە هەڵگەڕایە و شەقی لە شوێنێکی حەساسم هەڵا چی بکەم؟ کوڕی من واز لەوە بێنە. هەستە بڕۆ بە قوربان. وەڵای ناڕۆم ئیلا بێ لێی بەی. ناڕۆی؟ نا. بە قورئان بلەو بۆ بانگەکەم بە شەق ئەوەنەی کردی هەڵا. بەلە ئەها ناڕوا. هەڵسم باوکە؟ نا نا قەینا خۆی ئەڕوا ئەڕوا. کەلانی عەقڵی بڕۆ. بڕۆ خۆمان گەمە مشکلەمان کەم. ئەرێ ڕۆڵە بۆ دەمەخەیتە دەمی ئەو نەوعانەوە؟ ئاخر باوکە ئەوە ئەو مەوزوعە با سێر نەکا. ئەدەب سزەوە تۆ ڕەسمی منە داناوە دەرگە فاینەو لە تیک تۆک. باوکە تخوا یەک تەکلیفی لێکەم دڵم ناشکێ. ئەرێ تۆ لە ڕوویەت. باشە تۆ تۆ یەک دەقە ئەڵێم تۆ خوا یەک تەکلیفی لێکەم دڵم مەشکێنە. ئێ؟ ئەو دەرگە فاینەی تخوا قەت مەفەوتێنە. بۆ؟ کورە زانی چەند ئیسفادەی هەیە باوکە خوا ئەگەر لێ ڤیوم فڕی. ئێ باشە هینە جوان بوو وەڵا. جسمیشی ئینجا. ئەی ڤیوی بوو بە چەند؟ وەڵا هەستی چووە سەرو ملیۆنێ بەس ئەڵێم باوکە تەکلیفێ بکەم. چیە؟ بە قورعان دەربێ فاینەی تۆ بوو بە خێر و بەرەکەت بۆمان ئەڵێم. سەیری ئەو ئەدەبە یانی دەرپێ فاینەکەی باوکە ڤیوی تۆی فڕاند. ئەڵێم باوکە بۆ یەکجاری فاینلەکە ئەو فاینلەکە هین کەی. ئەی بۆ یەک شتی کە نەکەین. ئادەی. ئەوی تریش لا بەرین تێگەی بۆی و فیومان بفڕێ و ئەخلاقمان تەختی عەرزەکە بێ. وەڵای فکرەیە. ئەدەب سزینە. بە قورعان باوکە کورە منشینەکەین سێ هەموو شتێ وەڵا باوکە چێتە سەرو 5 ملیۆن. کورە ڕۆڵە تۆزێ بێ مەرد مەبن کورە ئەی هەوار ئەی هەوا خەریکە بە قورعان شێت مەکەن بە قورعان هار مەکەن ئێوە. ئەخ دە باوکە تۆشە بێ شتێ بکەین بە ئیسفادەیە بکەین لە ڕووی مادە و ئینەوە. ئەکتیڤم دابەزیوە منیش. جا دوای live ئەکەینەوە باوکە. کە چەند خۆشە ئەڵڵا. داگرە. عەمرتان نەمێنێ بۆ خاتری مەولوونامەی پێغەمبەر. قوربانم باوکە جان. ئەخر تخوا بە دەرپێ فارینەوە ڤیو بەرز کراوەتەوە. خۆی زانی چیە؟ کورە تۆزێ ئەدەبتان تیا بێ کورە منتان شێت کرد کورە هی هاوسە بۆ نانشنێ بێنم. نا ژن نا. دە باوکە من 50 جار پێ وتوین بەخوا هیچی لێ نایەی.